سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بەخێرهاتنی کەناڵی تەلەفزیۆنی پەروەردەی هەولێر دەکەین. من مامۆستا ئومێد عەبدوڵڵا ئیسماعیل، بەڕێوبەری ئامادەی ئازادی کوڕان، سەبارەت بە نۆژەنکردنەوەی ئامادەیەکەمان زۆر پێویست بوو لە کاتێکدا چەندین ساڵە ئەو ئامادەیە هیچ کاتێک پێویستیەش بۆ دابین نەکرایە لە ڕووی نۆژەنکردنەوە و لە ڕووی مەعنەوی داراییش. بەڕاستی ئامادەیەکەمان هەرە ئامادەیە لە هەرە کۆنەکانی شاری هەولێر لە ڕووی مێژیەوە، لە ڕووی ناوەوەش. مەکتەبی ئامادەی ئازادی کوڕان لە ساری 1967 68 دامەزراوە. وابزانم لە سالی بیدایەتی هەشتایەکان کۆتایی هەفتایەکان گواسترایتەوە هاتە ئەم بینایە. بینایەی ئامادەی ئازادی کوڕان لە ساری هەشتایەکان هەتا ئێستا نۆژەن نەکرایتەوە. ئەو نۆژەن کراوانەش کرایە بە پارچە پارچە بووە لە ڕێگای خێرخوازیەوە، بەڵام ساڵی 2023 مانگی هەشت نۆژەنکردنەوەشی بۆ دەرچوو بە بودجەیەکی کەم. بەڕاستی پارەکە زۆر کەم بوو، تەقریبەی هەتا 40 ملیۆنێک بوو، ئەویش بە گوێرەی پێویستەکان نەبوو کە نۆژەن کراوە. لە ڕووی تەئسیسی کارەباوە ئێستا کێشەی ماوە، لە ڕووی سبۆخ واجهەکەی ماوە، بەڵام دەستخۆشیان لێ دەکەین لە نەبوونی ئەو هەموو شتە کراوە. لە ڕووی دارایی و قەیرانی هەرێمی کوردستان و ئێستا لە خۆی گرتووە، بەڵام هەر دەستەوەستان نەبوونە لە ڕووی پڕۆژە نوێکردنەوە و ئیشکردنێکی چاک و دەستخۆشی لە حکوومەتی هەرێم دەکەین بەپێی ئەو بودجەی لە دەستیشدا هەر نۆژەنکردنەوە دەکاتن، بەڵام دەبێتن دەزگای خێرخوازی هەیە، دایک و باوکان هەیە دەستگیری ئەو حکومەتە بکات بۆ نۆژەنکردنەوەی ئەو بینایە. بەڕاستی ئامادەی ئازادی کوڕان چەندین نەوەی چاڵاک و بەتوانای بەڕێ کرد لە ڕووی حزبیەوە، لە ڕووی ئیداریەوە، دەبێ ئەوان خەمخۆری بن بەڕاستی، چونکە ئامادەی ئازادی کوڕان یەکێ لە ئامادەی هەرە کۆنەکانی شاری هەولێر. بەڕاستی ئەمە ئێستا هەرچەند باسی ئامادەی ئازادی بکەین تێی سەر نابیتن بە هیچ شێوەکی، بەڵام ئەمە داواکاریمان هەیە لە زۆر شت هەیە، داواکاریەکانمان هەیە کە بودجەیەشکەی بۆ تەرخان بکرێتن بۆ سبوخکردنەوەی واجهە لەگەڵ دروستکردنی یاریگایەکی چیمەن کە بەڵێنیشیان پێدانن لە ڕووی ئەو شتانەوە. خۆشمان لەگەر بەڕێوەبەری پەروەردەی گشتی هەولێر کە لەو مودەیە کە باس کراوە کە نۆژەنکردنەوەی دۆمی بۆ بکرێتن کە تێدا باس کراوە لە ڕووی دروستکردنی یاریگایەکی چیمەن لەگەڵ سبوغکردنەوەی سیاجی قوتابخانەکەمان لەگەڵ سیستەمی کارەبایی ناو بۆردی مەکتەبەکە. بەڕاستی خەلەلێکی تێدا هەیە، ئەویش پێویستیەکی زۆری پێویستە لە ڕووی مادی و مەعنەویەشەوە. دەستخۆشی لە هەموو لایەک دەکەین و ئیشاڵڵا ئامادەی ئازادی لە ڕووی ئاستەوە لە ڕووی پێشەنگ دەبیتن. دەستخۆشی لە هەموو لایەک دەکەین. زۆر سوپاس. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان، من مامۆستا مەزهەر یوسف لە ئامادەی ئازادی کوڕان. لای بینەران و لای هەموو لایەک ڕوون و ئاشکرایە کە ئامادەی ئازادی یەکێکە لە ئامادەییە کۆنەکانی شاری هەولێر و دەتوانین وەکو ئامادەی ئازادی و ڕزگاری و کوردستان ناویان لێ بنێ، سێکوچکەی ئامادەی ئازادی ئامادەیەکانی شاری هەولێر. ئامادەی ئازادی مێژوویەکی دوور و درێژی هەیە، ساڵی دروستکردنی دەگەڕێتەوە بۆ ساڵی 1967. توانویەتی چەندین ڕۆڵە و چەندین قوتابی پێ بگەیەنێتن و هەروەها باڵەخانەکەشی لەو کاتەوە دروست کرایە، باڵەخانەکەی کۆن بووە، چەندین جار نۆژەن کراوەتەوە، چەندین جار دەستکاری کراوە، دەستکاری وەکو بنا گشتیەکە نا، بەڵام وەکو نۆژەن کردنەوە. ساڵانی پار تەمەشامان دەکرد، بەڕاستی کەم و کوڕی هەبوو، مامۆستاکە دەهاتە پۆل، قوتابی دەهاتە پۆل، ئەو خوڵق و زەوقەی نەبوو، بەڕاستی پۆلەکان پیس بوو، سەبوڕەکان، یانی پێویستی بە هەستمان دەکرد پێویستی بە نۆژەن کردنەوەیەکی هەیە، بەڵام مرۆڤ دەبێت چاوەڕێی ئەو کات و ساتانە کاتن کەوا دەیگاتێ. دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر دەکەین کە بەڕاستی خستیانە پلانی یەک لەو ئامادەیانەی کەوا نۆژەن دەکراوە، ئازادیش یەک لەو ئامادەیانە بوو کەوا خستیانە پلانی ساڵانەیان و بەم هاوینە نۆژەنیان کردەوە. ئێستاکە هەست دەکەین بەڕاستی لەگەڵ ساڵی پار وەکو دەڵێی جیاوازییەکی زۆری هەیە. ئیشی ئێمەی مامۆستا قوتابی پەروەردە و فێرکردنە، پەروەردە و فێرکردنیش پێویستی بە کەشێکی پاک، کەشێکی ڕووناک، کەشێکی خۆش هەیە بۆ ئەوەی قوتابیان و مامۆستایان بە پێکەوە ئاوێتەی یەکتری بن لە ناو جوانیەکاندا. هەر هەر کاتێک کەوا هەستت کرد پۆلەکە پاک نییە، پۆلەکە ناڕێکە، پۆلەکە وەکوو دەڵێ پیس و پیسە، ئەو کاتی ئەو زەوق و ئەو خوڵقەش نابیتن. بەڵام ئێمەی مامۆستایان و قوتابیان و دەستەی کارگێڕی ئەوەی لە تواناماندا بووە کردوومانە. هیچ ڕۆژێک نەبووە قوتابیان لە کۆتایی وانەی شەشەم پۆلەکانیان خاوێن کردەوە، کاغەزەکانیان خڕ کردەوە، ئەوەی لە توانای مامۆستادا هەبووە کردوومانە، بەڵام ئەوەی لە دەسەڵاتی وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرایەتی پەروەردە هەبووە ئەوان کردیان لە کات و ساتی خۆی، جێگای دەستخۆشی و دەستخۆشیان لێ دەکەین و هیوادارین ئەو نۆژەنکردنەوانە هەموو شوێنەکانی دیکەش و قوتابخانەکانی دیکەش بگرێتەوە. کەموکوڕی دیکەمان مایە، بەڵام من ئەم کەموکوڕیانە بۆ دەستەی کارگێڕی ئەوان زیاتر لەوانەیە ئیشی وان بیتن و پێویستیەکانی زیاتر. من وەکو خۆم مامۆستا دەستخۆشی لە ستافی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە و بەشی نۆژەنکردنەوە، بەشی ئەندازیاری هەموو ئەوان دەکەم کە توانیان ڕووناکیەکی دیکە، خۆشیەکی دیکە، جوانیەکی دیکە بگێڕنەوە لە بۆ ئامادەیەکان. ئێمەش بەڵێن بە قوتابیان و بە مامۆستایان و بە بەڕێوەبەرایەتی پەروەردەین کەوا ئازادی هەمیشە بە پێشەنگ بێرینەوە و هەر بە پێشەنگیش دەمینێتەوە. بسم اللە الرحمن الرحیم بەناوی خوای گەورە و میهرەبان قوتابی ئەحمەد سۆران لە قوتابخانەی ئامادەی ئازادی کوڕان لە پۆلی 12 پار کە خوێندنمان تەواو کرد قوتابخانەکە بە ینی دەستکاری نەکرا بوو زۆر کەوم بوو کلوپەلەکانی زۆر تێکچوو بوون غرفەکانی هەمووی گلۆپەکانی تێکچوو بوو سبوغ نەکرابەوە ینی زۆر زۆر پێویستی بە زۆر شت بوو ئەمساڵ کە هاتینەوە تەوالێتەکان چاکرابوون الحمدلله هەموو قوتابخانەکە ناوی و غرفەکانی هەموو سبوخ کرابەوە گلۆپی تازەی بۆ بەسترابوو ڕەحلەکانیان چاک کردبوو قاعی قاعەکانی سەری هۆڵی تاقکردنەوەی ئەوەی کە تاقکردنەوەمان لێ دەکرد ڕەحلەکانی زۆر زۆر کۆم بوون ئەمساڵ هەمووی گۆڕدراوە هەموویان چاک کردووە الحمدلله دەست خۆشیان لێ دەکەین. بەناوی خوای گەورەو بەخشندەو میرەبان من هەڵکەوت هێمن قوتابیم لە ئامادەی ئازادی کوڕان ڕاستی کە ئەو چەند ساڵە لە ئامادەی ئازادی کوڕان بووم هەیکەلی مەکتەبەکە تۆزێ شێواوی پێوە دیار بوو بەڵام ئەمساڵ خۆشبەختانە کە وایان کرد نۆژەنیان کردەوە شوێنەکان ڕێکخرانەوە توالێتەکان خاوێن کرانەوە مەکتەبەکە سبک کراوە ڕاستی یانی جەوەکە گۆڕا لە مەکتەبەکە خۆشتر بوو ئەو کاتێک کە دەبینی مەکتەبەکی خاوێنت هەیە دەتوانی باشتر دەرس بخوێنی و مامۆستایەکان بە ئیسراعاتتر دەتوانن کە دەرس بڵێنەوە بە قوتابیەکان ئازادانەتر دەبن کە دەبینن مەکتەبەکەیان خاوێنتر و پاک پاک ڕاگیراوە بەڵام من وەک قوتابیەک داواکاریم ئەوەیە کە یاریگاکی چیمەنمان بۆ دروست بکرێت چونکە لە کاتی وەرزشکردندا ئێمە شوێنێکی باشمان نییە بۆ ئەوەی وەرزشی لێ بکەین و هەر جۆرە وەرزشێک تۆپانێ بوو یاخود تایەڕەبی بەڵام حەز دەکەین کە یاریگاکی چیمەمان دروست بکرێت و و مەکتەبەکەمان چیمە ڕێژ بکرێت و واتە گرنگی بە درەختەکان بدرێت و ژینگەیەکی پاک و خاوێنمان هەبێتن.